سڵاو ڕێز خۆشەویستیم هاوڕیانی خۆشەویستم بەخێر بێن بۆ ئەڵقەیەکی نوێ بەرنامە سفرێک ژیری جەژنی هەر هەمووتان پیرۆزبی پیرۆزبایی یەکە بەیەکەتان دەکەم لە خانەوادەی بەڕێزتان دەکەم هیوادارم جەژنی ئەو جارە بە هۆی مایەی خۆشی لە بۆ زۆرینەتان و ئەو گەرمایەمان تۆزێک لە بۆ کەم کاتەوە بتوانین ڤیدیۆ دروست بکەین بەڕاستی لە بەرەو گەرمای ناتوانم یەک دانە ڤیدیۆش دروست بکەم لەبەرەوەی هەرچ پێ دەکەین کارەبا فیز دەکەێتە خوارێ و ژوورەکەشم یەکجار گەرمە یعنی هیچ شتێک تەحەمول ناکە زۆر گەرمە ئەکیدم لە کنەگۆش گەرمە نازانم چی لە دەرەوەی وڵات دەژی وەزعی باشە فێنکە لە comment با بنووسی برێم وەزعم باشە VIP دەژیم دەبێت لە comment بیدۆزمەوە خۆشەویستانم لەو هەفتەیە 20 دلار دەبەخشین هەفتەی داهاتوو دە دلارەکەی دیکە دەبەخشن و بی chance ێک بمینێ بۆ کەسانی حەز دەکەن بەشداری بەخشینەکە بکەن بەخشینەکەش چۆنە channel ی یوتیوبی کاکە فەرمان ناشاد لینکەکە دەکەیەوە subscribe channel ەکەی بکە لایکی ڤیدیۆکە وەروە comment ێکش بنووسە دانەیەک لە ئێوە دەمێنێت دە دۆلاری پێ دەبەخشین هەفتەی داهاتوو لە کۆتایی ئەو ڤیدیۆش 20 دۆلارەکە دەبەخشینە دوو کەس دە دۆلار دە دۆلار ان شاء الله و دەمەوێت لە ڕێگەی comment وەڵامتان دەدەمەوە خۆشەویستان channel ێکی یوتیوبی دیکەش هەیە کە پێویستی بە پشتگیری ئێوەیە بە تایبەتی بۆ کەسانێک کەوا قوتابین مامۆستا هەمزەی چێکە لەو مامۆستایانەی کەوا دەیەوێت لە ڕێگەی یوتیوبەوە فێرکاری قۆناغی دوازدەی ئامادە هەدرێم سەفی شەش قۆناغی دوازدەی ئامادەی بڵاو بکاتەوە channel ەکە لە description دادەنێم بڕۆن پشتگیری بکەن پێشوازی لە ڤیدیۆەکانی بکەن بۆ کەسانێک کە تەڵەبەنە دایانەوێت زانیاری فێربن بەڕاستی ئەگەر تەڵەبەش نەبی پێویست ئەو channel لە لابی کا دەکەم لە description لینکەکەم دانێ لە comment دووبارە ئاماژەی پێ دەکەمەوە بڕۆن subscribe ی بکەن پێویستی بە پشتگیری ئێوەی خۆشەویستە ئەوە وەکو ڕیکلام نییە تەنیا و تەنیا پشتگیریی گەورەی ئەو مامۆستای خۆشەویستەیە کە پێویستی بە پشتگیری ئێوەی خۆشەویستە لەبەرەوەی بەڕاستی یەکێکە لە channel ە بەسوودەکان بۆ قوتابیانی خۆشەویست. بینە سەر هەواڵەکانی ئەمڕۆمان هاوڕانی خۆشەویستم یەکەم هەواڵ دەمێ پێتان بڵێن بە باسی Steam Deck بکەین ئەو console ە handheld ەی Nintendo Switch ەی کە ئەمن حەزم دەکرد بیکڕم بەڵام مواسفاتی Nintendo Switch ی بەرز نەبوو بەڵام Valve خاوەنی Steam ی وەڵامی داینەوە بە شێوازەکەوە دەتوانم بڵێم زۆر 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 دڵخۆشم بەو ئامێرە PC ەکی بچووک لەژێر دەستت دەتوانانی یاریەکانی PC بە تاقی تەنانەت سەرجەم یاریەکان دەتوانانی تاقی تەنیا چەند یاریەک نەبی کە ئێستا باس دەکەم لە بەس ناتوانم یاریان تاقیکەیتەوە Steam Deck نرخەکەشی زۆر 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 گرانیە base version ەکەی بە کە 64 گێگابایت memory ە توانین memory ەکەش بێگومان بە SD card زیاد بکەی RAM ی 16 graphic card ی normal ی لەسەرە واتە گرافیکەکەی و CPU ەکەی تقریبان بەقەدەر PlayStation چوارەکی Fat یاخود Xbox One هێز و power ی هەیە کە پێم وایە باشە شاشەکەشی 720 نرخیشی 400 دلار دەست پێ دەکاتن ئەو نرخی base ەکە کە پێم وایە زۆر زۆر باشە و دەتوانی سوودی لێوەر بگری شاشەکەی 720 ڕاستە 4K 1080 ئەوانە نییە لەبەر سێ لەبەرەوەی پێویستت بە شاشە گەورەی نییە ئەگەر بێت و شاشەش بەرزتر بکرێتەوە quality ەکەی و بێگومان پێویست بە پاتریەکی گەورەتر هەیە بەڵام ئەو پاتریە لەسەریان دانایە Steam دەڵێ لە نێوان دوو کاژمێر بۆ هەشت کاژمێر کار دەکا کە پێم وایە ڕێژەیەکی زۆر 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 نییە و زۆر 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 زۆری کەمیش لێ باشە خراپ نییە بەڵام ئەگە بێت و پێ سعاتێک بە بە بەردەوامی زۆر زۆر باشتر دەبوو زۆر زۆر حەز دەکەم بەڕاستی یان Nintendo Switch ێک بکڕم یان لە Steam Deck ێک بکڕم من لە Epic Games Stores زۆر یاریم هەیە لە Steam چەند یاریەکەم هەیە ڕاستە زۆر نییە بەڵام لە Epic ی زۆر یاری بە خۆڕایم وەرگرتیە ئەو PC handheld ە دەتوانی Epic Games شی لەسەر download بکەیت و یاریەکانی Epic Games شی لەسەر ئەنجام بدەیت تا Game Pass ی لەسەر بکەی هاوڕێن هەم Game Pass م هەیە سوودێکی یەکجار گەورەی دەبی لە بۆ ژیانی من زۆربەی یاریەکان توام لە دەرەوەی ماڵ بیکەم کە من زۆرینەی کات لە دەرەوەی ماڵم بەهۆی کارکردن بۆ کەسانی کە دەزانم زۆر خەڵک هەیە وەکو من حەز دەکەن لە دەرەوە یاری console ئەنجام دەن نەک یاریە پیسە بێ معنایەکانی مۆبایلی کە تەنیا micro transaction و داوای پارە لێ دەکات ڕیکلامی دێت سەرێ لە دەرەوە یاری console ئەنجام بدەین بەڕاستی نیعمەتێکی ان شاء الله نرخی تۆزە گرانە بێتە خوارتر بتە 250 دلارێک ان شاء الله زۆرتان دەتوانن بیکڕن هەواڵێکی دڵخۆشکەر بوو زۆر دڵخۆشم بەو console ەی PC handheld ەی کە بە شێوەی Nintendo Switch ە بەڵام Nintendo Switch نییە هیوادارم شتێکی زۆر ڕاقی دەرچێت Ubisoft Ubisoft ئاخ Ubisoft Ubisoft یاریە نوێیەکەی خۆیان ئاشکرا کرد کە یەک هەفتەیە tease ی دەکەن دەڵێن یاریەکی نوێی Tom Clancy first person multiplayer free to play لە ڕێگایە یاریەکە بەناوی XDefiant ە یاریەکە چۆنە تقریبان دەتوانم بڵێم لەسەر map ی Division ی لەسەر ستایلی Rainbow ی بە شێوازێکی multiplayer ی Call of Duty یانی multiplayer لەو شێوازە ستایلەیە یاریەکە چۆنە یاریەکە شەش بەرامبەر شەش دەبی لە map ەکی بچوکی دیاریکرا map ەکان تقریبا وەکو ستایلی یاریەکانی Division ە شکلەکانیان بەڵام first person ە وەکو یاری Rainbow ی پێم سەیرە Ubisoft ئەو یاری دروست کردیە free to play ە ژمارەی dislike لە کاتی trailer ەکەی کە بڵاو کریایەوە زۆر زۆر زیاترە لە چاو لایکەکانی خەڵک لەو یاری ڕازی نییە یەک بەخۆشم منیش پێم وابوو یاریەکی زۆر زۆر باش نییە دیار نییە لەوانەش یاریی باش دەرچی نازانم بەڵام لەبەرەوەی free to play ە multiplayer ە وە گرنگی بە battle pass و micro transaction دەدرێ و یاریەکە کە هیچ شتێکی نوێی تێدا نییە مەسەر Rainbow ت هەیە. نازم چ پێویستێکت بەو یاریە هەرچەند Rainbow یاریی shooter ی ستراتیژیە بەڵام ئەو یاریە پێم وانییە gamer ەکی زۆر زۆر لە خۆی کۆکاتەوە بەڵام Ubisoft ە Ubisoft ئێستا پلانی وا هەیە کە لە هەفتەی ڕابردوش باسمان کرد دەیەوێ یاریەکانی خۆی بکاتە free to play هەموو gamer ێک بتوانێت ئەنجامی بدا بە خۆڕایی بەڵام پارە لە gamer وەگری لە ڕێگەی battle pass ی کڕینی skin ی map ی زیاد کرا و ئەو شتانە پارەکان کۆکاتەوە لەوانەیە شتێکی سەرکەوتوو بی لەوانەیە سەرکەوتوو نەبی Assassin ما باس کرد هەفتەی ڕابردوو کە Assassin یش وا دێتە ناو دنیا بەناوی Assassin's Creed Infinite و ئەو یاریەش بە ناوی Tom Clancy XDefiant ئەو free to play دەبن یاریەکە هێشتا وەبزان بەرواری دەچوونی ئاشکرا نەکرا بە تەواوەتی بەڵام ئەو سارۆبزان بڵاو دەکرێتەوە free to play دەبیتن پێم وانە یاری زۆر زۆر سەرکەوتوی بەڵام دەمێ بۆچوونی ئێوە بگرم بەڕاستی دەمێ بزانم ئێوە کاردانەوەتان چی بۆ trailer ە لە comment بۆچوونی خۆتان بنووسن. شتەکی سەیر لەو هەفتەی ڕووی دەکا لە هەواڵە گرنگەکان باسی دەکەم بێگومان هەموو هەواڵەکان گرنگن بەڵام لە هەواڵەکانی سەرەوە باسی دەکەم بە باسی PlayStation ی بکەم لەگەڵ Netflix ی پێکەوە لەوانەیە خەریکی شتەکی بن کە پێکەوە دنیایەکی نوێ دروست بکەن لە ناو Netflix ی هاوڕێیان هەفتەی ڕابردوو لە بیرم کرد باس بکەم کەوا Netflix دێتە ناو دنیای video game چونکە بەڕاستی هەواڵەکە تەنیا دەنگۆ بوو بەڵام ئەو هەفتەیە بۆ فەرمی بە فەرمی Netflix دێتە ناو دنیای video game هەرچەندە پێم خۆش نەبوو ئەگەر بێت Netflix یاری دروست بکە حەز ناکەم یاری دروست بکە Netflix تەنیا دەمەوێت یاریەکان ئەو یارانەی کە هەیە لەگەڵ فیلمەکانی بە stream بڵاو کاتەوە کە شتێکی زۆر نازدار دەبێت لە بەس نازدار دەبێ هاوڕێیان ئەگە بێت و Xbox شێوازی xCloud ی بەکاربینی وەکو Game Pass ی مەسەلەن بە 10 دلار ئەم مەسەلەن هەموو مانجی 12 دلار دەمە Netflix ی لۆ خۆم لەگەڵ ماڵێ لەگە عیلەکەی خۆم بەکاری دێنم وە لە دەوام لەش زۆر شوێن لە دەرەوەشتوانم بەکاری بینم ئەگەر بێت و ئەو خزمەتگوزارییە مەسەن Netflix بەو شێوازە بیر دەکاتەوە ئێستا دەیەوێت لە هەمان خزمەتگوزاری کە چۆن فیلمی تێدایە Netflix مسلسلی تێدایە docu فیلمی تێدایە game یش زیاد دەکات لەسەر هەمان نرخ هەمان package هەمان پلان هەمان شت game ەکانیش لە ڕێگەی دەستی PlayStation یەوە دەتوانی بەکاربیتی ئەگە مەسەن لەسەر کۆمپیوتەری دیکەی و لە browser ی دەستی PlayStation ی لەگەڵ connect دەکەیت دەتوانی یاریەکان ڕاستەوخۆ بەبێ download کردن بیکەی لە مۆبایلی بە هەمان شێوە لە تەلەفزیۆنی ماڵەوەت بە هەمان شێوە بە لە ڕێگەی Bluetooth ی connect ی کەی جا لەو هەفتەیە یەک لەو file انە دۆزرایەوە کە لە ناو یەک لە programming ەکانی Netflix ی هەیە ئەویش یەک لە file ەکان لۆگۆی PlayStation ی تێدا بوو یاخود partner ێکی وەکو PlayStation ی تێدا کەواتە Netflix دەیەوێت لەگە PlayStation ی کار بکە چۆن دەڵێی لەوانەیە دەستی سۆنیشی تێدابی سۆنی بیەوێ وەڵامی xCloud و Game Pass ی بداتەوە بەڵام لە ڕێگەی Netflix ەوە چونکە بەڕاستی Netflix پارەکەی هەیە سۆنی نەهەیە پارەکەی سەر بکە Netflix پارەی هەیە بەڵام بیرۆکەی نییە وەکو لە بواری gaming دەڵێم سۆنی بیرۆکەی هەیە بەڵام سۆن ڕزی لە نایە پارەی سەر بکە بەو شێوازە سۆنی پێم وابی ڕکابەری Game Pass ی دەکات لە ڕێگەی Netflix ی بۆ نمونە دەتوانی لە ناو خزمەتگوزاری 50 یاری quality بەرز دابنێ و gamer زۆر دڵخۆش دەبێت یەک لەوانە ئەمە دڵخۆش دەم دەتوانم لە دەرەوەش یاری بکەم بەڕاستی چونکە کێشەی من ئەوەیە ناتوان ئەوەندە لە ماڵەوە نیم بتوانم یاری بکەم ئەگەر لە دەرەوە بتوانم یاری بکەم ژیانم زۆر ئاسان دەبێت دەمەوێت بۆچونی ئێوەش لەسەر بابەتە بزانم پێتان وایە Netflix لەگەڵ PlayStation ی دەتوانن بێکەوە ڕکابەری xCloud و Game Pass ی بکەن ئایا خودنا لە comment بۆچونی خۆتان بنووسن بێمە هەواڵە خۆشەکە هاوڕێیان لەو هەفتەیە دەنگۆیەکی نوێ تقریبان ئەو دەنگۆیە دەتوانم بڵێم زۆر نزیکە لە ڕاستیش ئەکیدیشم ڕوودەدا Rockstar دەیەوێ هەر سیاری GTA 3 GTA Vice City وەروا GTA San Andreas remaster بکاتەوە بە collection ێک بڵاوی کاتەوە لەسەر PlayStation 5 و Xbox Series و PlayStation 4 و Xbox One و وەروا PC و لەوانە Nintendo ش خۆی پێشترێ من لەوانێت چەند حڵقەیەک چەند ئەڵلقەیەک پێشەستە لەوانێ باسی و بابەتم کردبی بەڵام ئەو جارە لە ڕێگەی job list ێک کە لە ماڵپەڕی LinkedIn هەیە ئەگەر LinkedIn تان بینی بی زۆربەی ئەو کەسانەی کەوا کار دەکەن یاخود لە شوێنێکی بەرز کار دەکەن دایمەن ئەپی LinkedIn بەکاردێنن بۆ دۆزینەوەی کاری دیکە یاخود ئەو پرۆفایلێکی کار کارەکانی ئیش لەسەر دەکەن یەک لەو کەسانی کە لە Rockstar ی کار دەکە داینابوو نووسی بووی کە ئیش لەسەر trilogy ێکی remaster دەکەن بەڵام Rockstar لە ینی دیار Rockstar وی لێکردە ئەو کابرا پرۆفایلەکەی خۆی hidden کردی ئێستا کەس ناتوانین بینی بەڵام screenshot ێک لە social media ی بڵاو کرایەوە کە بەداخەوە من ناتوانم لێرە دایبنم لەبەرەوەی نامەوێ Rockstar ڤیدیۆکەی من take down کاتن لە کۆنفرانسەکانی پێشتری Rockstar یش سەرۆکی کۆمپانیای Take-Two ڕایگەیاند بوو بە فەرمی بە فەرمی ڤیدیۆکەشم پێپشاندان باسی GTA شەشی کرا و باسی trilogy ە کرا کە remaster کرد trilogy بێگومان trilogy واتە سێ یاری چ trilogy ەک هەیە remaster بکرێتەوە پێویستی بە remaster ی هەبێت بەڕاستی GTA سێ GTA Vice City وەروا San Andreas بێگومان من لەوەی هاوڕێیان ئەو سێ یاریە بڵاو دەکرێتەوە بە شێوەی quality بەرزتر و پێویستیشە بەڕاستی لە سەردەمان کە زۆربەی یاریەکان remake دەکرێنەوە remaster دەکرێنەوە شتێکی ئاسایی ببینین GTA یش remaster بکرێتەوە بە quality ێکی باشتر وەروە جێگەی surprise یش نییە کە Rockstar ئێستا خۆشی خەریکی remaster کردنەوەی GTA 5 لە بۆ PlayStation 5 و Xbox Series ی کە Rockstar ئەو هەفتەیە بە فەرمی ڕایگەیاندکەوە. هەندێک upgrade ی کار هەندێک upgrade ی ئۆتۆمبیلەکان کە لە ناو گەراجەکان بەردەست دەبن لە بۆ GTA Online ی PlayStation 5 و Xbox Series ی تەنیا و تەنیا لەسە ئەو دوو console ە نوێ بەردەست دەبن واتە لەسە PC یش بەردەست نابی لەسە PlayStation 4 و Xbox One یش بەردەست نابی واتە تایبەت exclusive ی کردیا بەو دووە ئەجە نازانم ئایا upgrade ەکان چ و چنە لەوانەیە هەندێک مواسفاتی ئۆتۆمبیلی زیاد کاتن لەوانەیە هەندێک مەسەلەن سرعەتی و جوڵەی ئۆتۆمبیلی زیاد بکاتن کە تەنیا لەسەر ئەو دوو console ە نوێیانە بەردەست بن. بێمە سەر بیردۆزەیەکی نوێ کە لەو هەفتەیە بەرچاوم کە دوتم ئاگادار بن کە نازانم ڕاست دەردەچی یاخود نا بەڵام تەنیا بیردۆزەیە. بیردۆزە جیاوازە لەگەر دەنگۆ و خەبەری بیردۆزە واتە چەند کەسێک پێیان وایە بەپێی ئەو تێگەیشتنی لەناو چیرۆکەکەی هەیەکیان پێیان وایە ئەو چیرۆکە بەو شێوازە دەڕوا ئەو پێی دەوترێت بیردۆزەی چیرۆک و یاری ئۆشتانە. بیردۆزەیەکی نوێ هەیە کە دەڵێ لەبەرئەوەی ئەیتریەس لۆکیە لەناو یاری God of War 2018 ئەو شتەمانە بۆ ڕوون بۆوە بە پێ بیردۆزەی بی کرەیتۆس باوکی ئەیتریەسیە بەڵام باوکی لۆکی نییە کاتە ئەیتریەس و لۆکی دەبنە دوو کارکتەری جیاواز ئەو قسەیە چۆنە با بە کورتی لە بۆتان شیکەمەوە بیردۆزەکە دوور درێژ بوو بەڵام کە هاوژینی پێشووی کرەیتۆسیە کە ئەوەی کۆچی دوایی کرد و خۆڵەکەمان بە هەوا کرد لەسەر بەرزترین چیای یۆتنهایم لێک لە نامە لەو نامانەی کە لەسەر دیوارەکەی نووسرایە بە کرەیتۆس بە ناوی کرەیتۆس بانگی ناکات لە لای giant ەکان لای خەڵکی giant ەکان بە ناوی فێربرگ ناوی دێنی فێربرگ ناوی کرەیتۆسیە بە حساب بەڵام ئەو بیردۆزە نوێ دەڵێ فێربرگ هاوژینی یەکەمی فێ واتە کرەیتۆس نییە هاوژینەکی دیکەیتی تێیدا لۆکی لێ دووگیان بووە لە ناو زگی داچ خۆی دروست بووە بەڵام نەبوویتە منداڵ تەنیا ڕۆحەکەی دروست بووە کاتەکە فەی لەگەڵ کرەیتۆسی ژیاینە کاتە کە فەی لەگەڵ کرەیتۆسی دووگیان بووە ئەیتریەس لە ناو لاشەی دروست بووە کاتە کە ئەیتریەس لە دایک بووە لۆکی و ئەیتریەس بێکەوە لە دایک بووینە جا ئەو قسەیە مانای چییە بۆچی جیاوازن بەڕاستی پێتان بڵێم لۆکی لە Norse mythology باوکی خۆی دەکوژێ ئۆدنی دەکوژی تەنانەت ثۆریش دەکوژی یا ثۆری دەکوژی یا ئۆدین دەکوژی چونکە Norse بێگومان چیڕۆکان بە چەندین شێوازی جیاواز سوڕاینە مەسەلەن لە مارڤل دەبینین لۆکی وای کرد داچی بمری وای کرد باوکی بمری وای کرد تەنانەت ئازگارش لەناو بچی تەنانەت وای کرد نیوەی گەردوونیش لەناو بچی یارمەتی ثانۆسی دا لە شەڕی نیۆرکی مەبەستەکەی من چیە مەبەستەکەی من وایە کەوا لۆکی ئەگەری کوشتنی کرەیتۆسی هەیە بەپێی ئەو بیردۆزەیە بیتن بەڵام ئایا دەیکەن یاخود نایکەن ئا لێک لە دیمەنەکانی کۆتایەکەش بینیمان کە کرەیتۆس لەسەر مەرگ بوو لە ناو لاشەی لە ناو باوەشی ئەیتریەسی کوڕی یاخود لۆکی جا ئەو بیردۆزەیە جێبەجێ دەکرێت جێبەجێ ناکرێت پێم وابی ئەگەر بێت ئەو بیردۆزەیە ڕاست بی لەوانەیە بە شێوازێک بیکەن کەوا gamer ان بتوان قبوڵی کەن مردنی کرەیتۆسی قبول بکەن بەڵام بزەبت نازانین تەنیا بیردۆزەیە وتم ئاگادار بن ئەگە بۆ ڕاستی surprise ێکی زۆر زۆر گەورە نەبن ئەوە شتەکەم پێ گوتم بێرە چەند سەر هەواڵەکی خێرا ئستودیو IO Interactive بە فەرمی ڕاگەیان کەوا یاری نوێیەکەیان کە یاریی جەیمس بۆند دەبی لە دوای Hitman سێ بێگومان کە پێم وتن لە دوای Hitman سێ ستودیو IO Interactive خەریکی یاریی 007 واتە جەیمس بۆندینە ئەو یاریە کامێرەی کەسی سێم دەبی واتە تەقەکەری کەسی یەکەم نابی کە زۆربەی یاریەکانی جەیمس بۆندی تەقەکەری کەسی یەکەم بوون بۆ نمونە یاری GoldenEye کە یەکێکە لە بەناوبانگترین یاریەکان 007 یاخود جەیمس بۆندی کامێرەی کەسی یەکەمە بەڵام ئەو جارە کامێرەی کەسی سێ دەبی کە یەکجار دڵخۆشم ئەو یاریە کامێرەی کەسی سێمان لە ستایلی تقریبان دەڵێن ستایلی یاریەکەی یاخود چیرۆکی یاریەکەی باسی دروستبوونی جیمز بۆندی دەکرد کە تاوەکو ئێستا چیرۆکی دروستبوونی جیمز بۆندمان بە یاری نەبینیوە لە فیلمەکانیش زۆر بەکەمی بینیمانە باسی دروستبوونی جیمز بۆندی کرد دایمەن جیمز بۆند وجودی هەیە ئەو چیرۆکەمان بینیوە بەڵام ئا دروستبوون origin ی جیمز بۆندی شتێکی زۆر سەرنجڕاکێش دەبی ان شاء الله هێشتا بزەبت نازان یاریەکە کەی بەرهەمهێنانی تەواو دەبیتن هێشتا لە بەرهەمهێنانە لەوانە 2023 بی یاخود 24 پێم وابی باوەڕ ناکەم 2022 بڵاو بکرێتەوە یاری Ghost of Tsushima file size ەکەی ئاشکرا بوو ئێستا پێشتر یاریەکە بیدایەت کە بڵاو کرێ 35 گیگا بوو بەڵام دواتر کە update ی multiplayer ەکەی لە بۆ هات بووە بزانم 45 گیگا ئێستا یاریەکە لە upgrade ی کاتەکە upgrade ی دەکرێت لە بۆ PlayStation 5 واتە director's cut ەکەی Ghost of Tsushima ی قەبارەکەی لە بۆ 60 گیگاش بەرز دەبێتەوە لەبەرەوەی map ەچی نوێی لە بۆ زیاد دەکرێت و چەندین گۆڕانکاری نوێ quality پێدەوترێت quality of life improvement ئەو شتانەی لە بۆ زیاد دەکرێت کە گرافیکەکەی بەرز دەکرێت لە بۆ 4K 60 frame بەردەوام وەروە ray tracing ی لە بۆ زیاد دەکرێت وەروە haptic feedback و شتانی دەستکەکەی واروە lip sync ی جاپانیەکەی لە بۆ زیاد دەکرێت جگە لە map ەچی تەواو نوێش کە بەناوی ئیکیشی island ە یاخود دوورگەی ئیکیشیە کە چیرۆکەکی تەواو نوێ تێدایە وەروە توانین سەردانی بکەیت ئەوە قەبارەکەی لە بۆ 60 گیگابایت بەرز دەکرێتەوە کە ئەوزام کاتەکە هات زیاتر معلومات زیاترتان پێ دەڵێم بۆ یاریەکەشتان پێ نیشان دەم ان شاء الله زانیارێکی نوێ و زۆر سەرنجڕاکێش لەسەر یاری Forza Horizon 5 ئاشکرا کرا ray tracing لە بۆ وێنەی بینیمانە کە وا دەکە وێنەدانەوە و وەروەها shadow یاخود سێبەری شتەکان زۆر لە واقعی نزیک کاتەوە واتە دەستکاری lighting دەکات بەگشتی lighting زۆر زۆر لە ڕاستی نزیک دەکاتەوە بە تایبەتیش global illumination ی زۆر نازدار دەبی واتە ئەو ئەو ڕووناچی کە ڕووناچی ڕاستەوخۆ نییە. مەسەلەن کاتێک خۆر لە ماڵەوە دەدا ماڵەکەت ڕووناک دەبتەوە خێر چۆن ماڵەکەی ڕووناک دەبتەوە خۆ خۆر لە سەقفی نایەتە ژوورێ پێی دەچێت global illumination ئەو شوێنانەی کە لە شوێنێکی بچووک تۆزێ ڕووناکی بێر ژوورەکە خۆی ڕووناک دەبتەوە ئەو جۆرە تەکنەلۆژیایە لە ناو Forza 5 بەردەست دەبی بەڵام ray tracing لە ڕێگەی دەنگەوە زۆر زۆر گرینگە هاوڕێیان ئەویش چییە؟ تۆ کاتێک ئۆتۆمبیلەکەت لێ دەخوڕی دەنگی تایەکان وەکو دەنگی تایە ڕاستی دێ دوورکەوتنەوەت لە شاشەی و نزیک بوونەوەت وەک کامرەکە لە نزیک دەبتەوە دەنگی تایەکان لە چەندین شوێ دێ تقریبان وەکو 3D audio یە بەڵام بە شێوازەکەەوە دووری نزیکەکەی زۆر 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 واقعی تر دەبی تەنانەت دەنگۆ هەیە کە دەڵێن مایکرۆسۆفت خەریکی دروستکردنی controller ێکی نوێی وەکو PlayStation 5 گەرتەنەوە فیل سپێنسەر قسەی کرد کە دەڵێ گوتی دەمێ controller ێکی نوێ دروست بکەین سوود لە تواناکانی PlayStation 5 ینی دەڵێ سۆنی کارێکی باشی کرد لەگەڵ DualSense ی لەوانەیە شتێکی لە بابەت دروست بکەن جا دەنگۆ هەیە controller ێکی نوێی Xbox Series ی دروست بکرێ عینەک وەکو controller ەکەی PlayStation 5 speaker ەکەی بتوانێت دەنگی دەنگی یاریش بێ دەنگیش بێت جا دەڵێن لە ڕێگەی ئەو دوو تەکنەلۆژیای دەنگی تایەکانی Forza 5 لە gamer ی نزیکتر بچێت جا پێم وایە ئەگەر بێت و لە ڕێگەی controller ەکەی تۆزێ دەنگ بێ لەوانەیە وا بکە کە gamer هەست بکە ئەو شوێنانەی کە تایەکە تەرناشی لێ دەکە یاخود سوڕانەوەیەکی سەیر لێ دەکە خشانەکەی ئەو دەنگە زۆر واقعی تر بی کە ray tracing ی لە بۆ دەنگی پێ بەکار هەرچ ناوڕێن ناتوانم دۆست لۆتان وەسف کەم زۆر چکە بەڕاستی من یەکجار ئەو نمونەیەم لە ژیانی خۆم دیتیە لەبەر ray tracing لە ڕووی دەنگەوە زۆر بە کەمی بەکاردێ وەکو ڤیدیۆ نییە PlayStation ڕکلامەکی گەورەی لە بۆ کرد لە بۆ PlayStation 5 بەڵام تاوەکو ئێستا هیچ یاریەک بەو شێوازە گەورەیە بەکاری نهینەیە نمونەکەتان پێ نیشان بدەم بەڵام ئینشاڵا Xbox ئەو کارێ بجوانتر دەکات لە هەفتەی ڕابردوو بۆم باسکردن کەوا یاری PUBG PUBG لەسەر console و وەروە لەسەر PC map ەچنی لە بۆ زیاد کرێ بەناوی تیاگۆ کە چەندین شتی کەشی لە بۆ زیاد کرێ بەڵام واروەها بەردەوام شتی کەشی لە بۆ زیاد دەکرێت ستودیۆی PUBG Battlegrounds ڕایگەیاندکەوە خەریکی زیادکردنی چەند feature ێکی دیکەشن وا دەکە یاری PUBG حەیەویتر بی و ڕاقیتر بێ یەک لەو feature انی کە من زۆر زۆرم بەدڵە بەڕاستی من خۆم یاریەکەم تاقی کردو یەک لەو شتانی کە زۆرم بەدڵە ئەویش ئەوەیە کاتە کە down دەبی یەکسەر نامری ئەو قسەی معنای چیە دەزانم ئەو شتە هەیە بەڵام زیاتر وەکو Warzone ە دەتوانی خۆت self revive بکەیت واتە ئەگەر بێت و لە ناو دنیای یاریەکەی شتەکەی سێل دوگمێکی یاخود چەکێکی بچووکێ لە دەست دەگری self revive پێ دەڵێن توانی خۆت زیندوو بکەیتەوە مەسەلەن ئەگەر تو هەرسێ لاشەکەت مردن تۆش down کرای پێویستت بە لاشەکەی خۆت نابی تاوەکو داانی هەڵستێتەوە خۆ دەتوانێت و self revive بەکاربیینی ئەوە ناو یاریەکە ئێستا حالیان بەرزە بەڵام چەندین feature ی دیکەش بەردەست دەبیتن کەوا دەکە یاریەکە باشتر دەبی و تقریبان دەیانەوێت بە کوردی مختصری دەیانەوێت وەکو Warzone ی لێ بکەن لەسەر console و PC چکە بەڕاستی منافەسەی Warzone ی پێ ناکرێت ئێستا PUBG لەسەر console و PC gamer ی دابەزیە هۆکارەکەشی بێگومان بۆ دەگەڕێتەوە Warzone free یە ئەو بپارێ ئەگەر بێت و PUBG بکاتە free gamer ی بێگومان زۆر زۆر زیاتەوە ئیشاڵا دیکاتە free لەسەر کۆمپیوتەریش بەڵام بە شێوازە بیکاتە free کەوە server ەکانی وەکو Warzone ی پڕ hack و glitch و aim bot و چکە بەڕاستی لە هەفتەی ڕابردوو aim bot Warzone ی کاول کرد کەوا gamer ان دەیانتانی شێواز aim ێکی ئۆتۆماتیکی هەڵبژێرن کە کەس نەیتوانانی بەرامبەریان ڕاوەستی ستودیۆی Coalition ی مایکرۆسۆفتی ئەو ستودیۆی کەوا یاریەکانی Gears of War بەرهەم دێن خەریکی دروستکردنی یاریێکی تەواو نوێنە new IP نە جگە لەوەی بەشی داهاتوو Gears of War ش بێگومان بەرهەم دێنن لە عینێک لە ماڵپەڕی عینێک لە ناو app ی LinkedIn یەک لە ئەو کارمەندەکانی ئەو ستودیۆکە کار دەکات نووسیتی کار لەسەر new IP ێک دەکەواتە چیرۆکەکی یاخود یاریەکی تەواو تەواو نوێ جا یاریەکە چییە باسی ستەکە پێم وایە ئەو یاریە شەر خەیاڵی زانستی دەبی یاخود یاریی تاو تاو جیاواز دەبی کە ئەو ستودی تاو کەسە نەیتوانانی دروستی بکە لەوانەیە دروستی بکە بەڵام پێم وانە یاریەک بکە دروست بکەن کە لەناو توانای وان نەبی من پێم وایە یاریی خەیاڵی زانستی دەبی پێم وایە Gears of War هەواداری هەیە بەڵام بەو شێوازە نییە کە مایکرۆسۆفت دەوێت مایکرۆسۆفت بەڕاستی یاریی دەوێت وەکو God of War ی وەکو Last of Us ی وەکو Horizon ی بتەقیتەوە و تەقەکردن تەقەکردن بیت چکە بەڕاستی سۆنیش یاری تەقەکردنێکی زۆر زۆر ڕاقی نییە چمان هەیە ناو سۆنی سۆنی یاریی زۆر زۆر ڕاقی نییە وەکو تەقەکردن پێشتر Killzone ی هەبوو بەڵام Killzone بۆ شێوازە سەرکەوتو نەبوو لێ ستودیۆی Guerrilla Games یاریەکەیان تقریبا IP ەکەی خۆیان کردە Horizon ئێستا Horizon سەرکەوتوترە بەڵام مایکرۆسۆفت لەوانەیە بتانی ژانرەی تەقەکردنی کەسی یەکەم یاخود کەسی سێم بکاتە exclusive ەکی زۆر زۆر نازدار و ئینشاڵە Coalition کار لەسەر یاریش تەقەکردنێکی خەیاڵ زانستی باشتر لە Gears of War دەکەن چکە بەڕاستی Gears of War ئەمن وەک خۆم نەم کردیە ناشزانم کووە Gears 5 هەندێک تاقیکردەوە بەڵام gamer ان بەو شێوازە پێشوازی لێ ناکەن وەکو ئەوەی بڵێ پێشوازی لە God of War ی دەکرێت ئەتوە ئەو حەماسەتان نابینم کە بڵێن بەشی داهاتوو Gears of War دەمێ سپێن تاقی کەمەوە ئینشاءاللە Coalition خەریکی یاریی زۆر نازدارە. ئەو هەفتەیەش شتش سەیر زیادکرا لە بۆ یاری PUBG Mobile ی بگومان زۆبەتان بینیتانە ئەوی زیادکردنی ئۆتۆمبیلەکانی تێسلایە وەروەها factory تێسلایە ئەو مەعمەلێکە ئۆتۆمبیلەکانی تێسلای لێ ناو دروست دەکرێت لە ناو یاری PUBG Mobile زیاد کرێ و gamer ان توانن بچن سەردانی بکەن تێدا loot ی باشتر بدۆزنەوە وەروە هەر کاتێک کە truck ەکانی تێسلا یاخود بارهەڵگرەکان بە تەنیشتیاندا دەڕۆین توانین تەقیان لێ بکەیت loot ی باشتر لە بۆ بەجێ دێڵن هاوڕیان وەرزی پێنجەمی یاری Fall Guys ئێستا بەردەستە تقریبان شێوەیەکی jungle ی هەیە ماپی ماپە نوێیەکە jungle یە مەرحەلەکان jungle ینە شتی سەرنجڕاکێش تێدایە دەمێ کەسێک بدۆزمەوە بڵێ هیوایەتم Fall Guys ە و بەردەوام دیکە هەموو وەرزەکان وەرزی چارەمتان پێ چۆن بوو وەرزی پێنجەمتان پێکو ئەو کەسانی کە تاقیان کردەوە یاخود تاقی دەکەویتەوە یان لە comment بۆچونی خۆتان بنووسن خۆشەویستانم با بێنە سەر بەخشینی 20 دلارەکە ئەو خۆشەویستە و ئەو خۆشەویستە بوونە خاوەنی 20 دلار دە دلار دە دلار پیرۆزباییان لێ دەکەین لەلایەن کاک فەرمانەوە پارەکەیان بۆ دابین کرایە هاوڕێیان وەکوتم هەفتەی داهاتوش دە دلاری تکەش دەبەخشین لە description لینکی channel ەکەی کاکە فەرمانم دانایە لینکەکە بکەنەوە subscribe ی بکەن لایکی ڤیدیۆ بکەن و comment ش بنووسن تاوەکو ئێوەش چانسی بردنەوەی دە دلارەکەدان هەبی بە گشتی 30 دلاری دەبەخشین channel ی مامۆستا حەمزەش تکایە لە بیر مەکەن subscribe ی بکەن پێویستی بە پشتگیری ئێوەیە بەڕاستی channel زۆر زۆر پڕ زانیاریە زۆر نایابە بڕۆ subscribe بکەن تاکو زانیاری زیاتر لەبارەی خوێندنیش تێدا بزانن خۆشەویستانم هیوادارم سوودتان لەو باڵقەی بەرنامەی سفرێک ژیری وەرگرتبی تا ڤیدیۆی داهاتوو چاوتان ماچ دەکەم خواتان لەگەڵ.